تەقریبەن بۆ ماوەی ساڵێکە من لەم ڕێکخراوە کارەکەم. خۆشبەختانە بەشێکی زۆری ئەندامانی ڕێکخراوەکەشمان پزیشکی ڤێتەنەرین یاخود خوێندکاری ڤێتەنەرین. ئامانجمان یارمەتیدانی ئاژەڵانە تەنها، واتە هیچ مەسڵەحەتێکمان لەم کارەیان نییە. و پێمان خۆش بین لە کەرکووکە هەستمان کرد کە ڕێکخراوی زۆر زۆر چالاک نییە، بۆیە ئێمە دەستمان کرد بەم کارە و هەڵمەتی زۆر زۆر جوانتریشمان کردووە لە ڕابردووە. بۆ نمونە حملێکمان کردووە کە دەرچوین چارەسەری سەگی گەڕمان کرد، بەڵام ئەوە تەنها یەک ڕۆژ بوو، بەڵام توانیمان چارەسەری بەشێکی زۆری سەگ بکەین. ئێستا وەرزی هاوینە، دنیا گەرمە، گەنە بڵاو ئەبێتەوە، واتا نەکەر بۆ سەگ بۆ ئاژەڵەکانی تریش، بەڵام بەعام لەبەرەوەی سەگ لە ناو شارە بڵاوە، ئێمە ئەوەی کە گرنگە بەلامانەوە سەگەکەیە. جا ئەم دەرمانی بۆ بەکارهێنین، ئەمە پێوترێت oil spot، دەرمانێکی زەیتیە، قەترەیە، ئەیدین لە پشتە ملی سەگەکە بۆی زمانی بەری نەکەوێت و میکانیزمەکەی بە جسمیا بڵاو ئەبێتەوە. بۆ ماوەی 3 مانگ ئەم سەگە بە هیچ شێوەیەک گەنە تووشی نابێت. خۆتان نەزانین تر هاوینیش هەر 3 مانگی ماوە، ئیتر دوایەوە زستان دێت و وەرزی گەنە نامێنێت و تەندروستە بن تاوکات. ئێمە وەکو ڕێکخراوی لالە ئاستاین بە هەڵمەتێکی چارەسەرکردنی سەگە بێلانەکان لەناو کافەت مەنتقەکانی کەرکوکە و ئێمە وەکو ساتینە نزیکی مەنتقەیەکی لای تەکیەی تاڵەبانیەوە، یەکێ لە خاوەن ماڵەکان ئێرە یەقەمانی گرت، ئەیوت کێشەیەکمان هەیە کە گۆڕێک هەڵەقەنن یان شتێ یەکێک ئەمرێ دێن ئەو سەگانە گۆڕەکە هەڵەقەنەوە. یەکسەر تەوجیهەتی ئێمەی کرد کە بیان کوژین یان شتێ، ئەمە ڕوح ئەمە چۆن ئەکوژرێ، ڕوحش ئامانەتە لێرە لەسەر زەویە. ئێمە لەگەڵی مناقەشەم کرد، وتم ئەمە کەمتەرخەمی لە حکومەتەوەیە کە سیاسەکان بە مەزبوتی نەکراوە. من سەبا وەکو مەسەلێک بۆت بێنمە، قاپی حەوشەم کرابێتەوە تەبعەن سەگ دێتە ژوورەوە. سیاجەکە مەزبوت کە سەگ نایەتە ژوورەوە. ئەو یەکسەر هات بۆ دژی حەیوانەکە. ئەی بۆ نا ڕەخنەی لەو حکومەتە بگرین بڵێن سیاجەکە بۆ ناگریت بە مەزبوتی. سیاجەکە بەرزەوە مەبەستت؟ سیاجەکە نا، قاپیەکە ئێستا وتە سیاجە حەزەکەی ڤیدیۆی بکەی قاپیەکەی نەکرا، هەر قاپی هەر نییە. هیوادارین حکومەت پاڵپشتیەکمان بکات، ئێمە هیچ پاڵپشتیەکمان نییە، ئێمە هەموومان زۆربەمان خوێندکارین و عەدەدێکمان لەگەڵە کە دکتۆرن یارمەتیمان ئەدەن، هیچ پاڵپشتیەکمان نییە. نزیکەی چەندێکە بن تیمەکەتان؟ ئێمە نزیکی 50 کەسە بین، باشە دابەش بووینەتە چەند گروپێکەوە تەوزیع بووینە لە مدەی 3 ڕۆژە، پێنجشەم و جومعە و شەممە.